بەناوی خدای گەورە سڵاوتان لێبێ قوتابیانی خۆشەویست مامۆستا دڵسۆز حاتەمە مامۆستای زمانی ئینگلیزی لە ئامادەی گەشەی حکومی بە خۆشحاڵیەوە بەردەوامم لەگەڵتان بۆ ڕوونکردنەوە و ڕاوەکردنی سەرجەم بەشەکانی سانڕایز 12 و گەیشتی لە بەشی Treasure Island جورگەی گەنجینە دەچینە ئیپسۆد 1 بە ناونیشانی The Old Sailor دەریاوانە بەتەمەنەکە و دەینە chapter 1 بە ناونیشانی The Old Sailor Comes to the Admiral Benbow دەریاوانە بەتەمەنەکە جێتە میوانخانەی ئادمیرال بینبۆ. قوتابیانی خۆشەویست، ژیم لە کاتێکدا ئەو چیرۆکەمان بۆ دەژێڕێتەوە کە لە گەشتەکەی گەڕاوەتەوە کە بریتی بوو لە سەرکێشیەک لە بۆ دۆزینەوەی گەنجینە و هەموو ئەو ڕووداوانەی بە چاوی خۆی بینیوە و ئێستاش لە دەستپێکەوە لە بۆ ئێمەی دەژێڕێتەوە. دەڵێت I remember him as if it were yesterday. وا باشم بەبیرە وەک ئەوەی دوێنێ بێت. چی بەبیرە؟ ئەو هێمە لێرە ئاماژە لە بۆ بیلی بۆنز دەدات کە لە چیرۆکەکەماندا بە The Captain بە زۆری ناوی دەبین. ئەی چی کاپتنی بەبیرە؟ He came slowly to the door of the Admiral Benbow Inn. ئەو کاتەی کەوا کاپتن بۆ یەکەم جار بە هێواشی بەرەو دەرگای میوانخانەی ئادمیرال بینبۆ هات. قوتابیانی خۆشەویست، ئادمیرال بینبۆ میوانخانەیەکە کە لەلایەن ژیم و دایک و باوچیەوە خاوەندارێتی دەکرێت و کاپتن بۆ ماوەی چەند مانگێک لەو میوانخانەیەدا دەمێنێتەوە. پرسیاری وزاریمان دەڵێت The Dash was the place where Jim lived with his parents. بۆ شایی ئەو شوێنە بوو کەوا جیم لەگەڵ دایک و باوچی تێیدا دەژیان. لەکوێ دەژیان؟ وەڵامی ڕاستمان ئادمیرال بینبۆ، میوانخانەی ئادمیرال بینبۆ. ئەی چی پێبوو کاپتن؟ His sea chest following behind him. سندوقەکی دەریایی پێبوو کە لە دواوەی بوو سندوقەکە. لەسەر چ بوو سندوقەکەی؟ On a hand cart. لەسەر عەرەبانەیەکی دەستی بوو کە دواتر باز دەکەین کەسێک عەرەبانەکە ڕادەشێشێتن. بزانین ئەو کابرایە بەخۆی ناوی چییە؟ بە چ ناو دەبردرێ و وەسفی چۆن کابرایەکە. ناوی خۆی بیلبونس. هاوڕێکان بە بڵی ناوی دەبن. لە چیرۆکەکەمان بە زۆری بە The Captain ناوی دەبین یاخود The Old Sailor, The Old Seaman دەریاوانە بەتەمەنەکە یانیش Flint's First Mate دەستەڕاستی فلنتی. ئەو کابرایە یاریدەدەری فلنتی بووە، فلنتیش بە هەمان شێوەی ئەو کاپنێکی چەتە بوو، کاپنێکی دەریایی بووە بەڵام لە ئێستادا مردووە و نەماوە. هەر کام لەو ناوانەمان بداتێ هەر هەمان مەبەست و واتا دەگەێنێت. ئێستا دەین وەسفی دەکەین بزانین چۆن کابرایەکە. He was a strong heavy man. کابرایەکی بەهێز و چاشانە بوو. With long hair and an old blue coat. پرچی درێژ بوو، چاکەتەکی کۆنی شینی لەبەردا بوو. His hands were rough and black with dirt. دەستەکانی زبر بوون و بەهۆی پیسیەوە ڕەش هەڵگەڕابوون. He had a long scar from a sword across one cheek. لێک لە لاڕومەتەکانی جێبرینێکی شمشێری هەبوو. هەر کام لە وەسفانە بداتەمە دەڵێن ئەوە بیلی بۆنزە یاخود The Captain یا هەموو ئەو ناوانەی کە ئاماژەمان پێدا. قوتابیانی خۆشەویست، دووبارە وەسفەکانی بەیەکەوە گوتمان یەکەمیان کابراکی strong heavy بەهێز و چاوشانە بوو، long hair and old blue coat پرچی درێژ بوو، چاکەتەکی کۆنی شینی لەبەردا بوو. His hands were rough and black with dirt. دەستەکانی زبر بوون و بەهۆی پیسیەوە ڕەش هەڵگەڕابوون و هەروەها he had a long scar from a sword across one cheek. لە یەک لە لاڕومەتەکانی جێبرینەکی شمشێری هەبوو. ئەوە چییە؟ ئەوە بیلی بۆنزە. He knocked on the window. لە دەرگای میوانخانەکە دەدات. کە لە دەرگا دەدات چێ دەرگای دەکاتەوە؟ And when my father opens the door, بابی جیمی دەرگای دەکاتەوە کاتێک بیلی بۆنز لە دەرگای دەدات. ئەی یەکەم شت داوای چ دەکات؟ Called roughly for a glass of rum. زۆر بەتوندی داوای پەرداغێک شەراب دەکا. قوتابیانی خۆشەویست، یەکەم شت کە داوای دەکا ئەو کابرایە لە میوانخانەکەی شەرابە و دواتر بەهۆی شەرابەوە تووشی جەڵتە دەبێ و بەهۆی جەڵتەوە گیان لەدەست دەدات و لە کۆر دەبێتەوە. This is a pleasant quiet bay for an inn, he said. قسە دەکات لە بۆ جیم و لە بۆ بابی جیمی دەڵێ ئەو کەنداوە زۆر خۆش و دڵگیرە لە بۆ میوانخانەیەک. کاتێک ئەو قسەیە دەکا and looked slowly round him at the cliffs and our inn. دەڕوانێتە چواردەورەی خۆی و کەندەڵانەکەی، دەڕوانێتە چواردەورەی میوانخانەکەی. قوتابیان،
دەتوانین بڵین بە سەبەبی ئەوەی ئەو شوێنەی کەوا میوانخانەکەی لێ هەڵکەوتووە پلێزەنتە شوێنێکی خۆشە و هەروەها کوایەت و هێمن و بێدەنگە و وەکو دواتر باسی دەکەین لەبەر ئەوەی کلیفێکی لێ دەتوانی لێوێوە چاودێری کەشتیەکان بکە بەهۆی ئەو هۆکارانەوە بڕیار دەدا ئەو میوانخانەی هەڵبژێری و تێدا بمێنێتەوە. اینجا Here mate, he cried to the man with a hand cart. بانجی ئەو کابرایی دەکاکەوە عەرەبانەکەی ڕادەچێشی دەرێتن لێرە برادر لێرە بوەستە. Help me to get my chest inside. یارمەتیم بدە سندوقەکەی ببەمە ژوورێ. واتە دڵم ئەو میوانخانەی گرتیە و لە ئادمیرال بینبۆ دەمینێمەوە. داوای لێ دەکا یارمەتی بداتن کەوا سندوقەکەی بباتە ژوور. ئەهم بە باسمان کرد گوتمان his sea chest was following behind him on a hand cart. سندوقە دەریاییەکەی لە دواوەی بوو لەسەر عەرەبانەیەکی دەستی بوو. بەردەوام دەبێ قسە لە بۆ جیم و بابی جیمی دەکا. He continued دەڵێت rum and simple food is what I want. شەراب و خواردنێکی سادە ئەوەیە کە ئەمن دەمەوێت. چی دیکەش and that cliff up there و ئەو کەندەڵانەی ئێرێ هێشم زۆر پێویستە. لە بۆ چیدی کەندەڵانەکە where I can watch the ships کە لێوێوە چاودێری هاتنی کەشتەکان دەکا. چکە قوتابیانی خۆشەویست بڵی بۆنس لەدەست هاوڕێکانی ڕای کردووە دەیەوێت دەرفەتەکی بۆ ڕێکەوی و بچی گەنجینەکەی بدۆزیتەوە. بۆ یەوەکو دواتر باسی دەکەین هەموو بەیانیانێک لە ڕێگەی تەلەسکۆبەکەیەوە چاودێری هاتنی کەشتەکان دەکا. نەبادە دژمنەکانی بێن و شوێنەکەی ئاشکرا بێ و بیدۆزنەوە. کەواتە دەتوانین بڵین ڕەمان سمپل فود ئەوەیە کە لە ناو میوانخانەکە دەیەوێ و هەروەها لە دەرەوەی میوانخانەکە زۆر پێویستی بە کلیفەکەیە کەندەڵانەکەی چ دەکات لە وێندەرێکە watch the ships چاودێری هاتنی کەشتیەکان دەکات. اینجا خۆی دەناسێنی بەر لەوەی خۆی بناسێنی پرسیارێکی بزاریمان هەیە. The old sailor seemed to like the bay and its cliffs because دەریاوانە بەتەمەنەکە حەزی لە کەندەڵانەکە و هەروەها کلیف کەنداوەکە و کەندەڵانەکەی ئەوێ بوو واتە حەزی لە کەندەڵانەکە و ئەو شوێنەی بوو کە میوانخانەکەی لێ هەڵکەوتووە. هۆکار it was a pleasant place لە بۆی ئاماژەمان پێدا شوێنێکی خۆشە ئەو شوێنەی کەوا میوانخانەکەی لێیە. it was a quiet place for an inn شوێنێکی هێمن بوو بۆ میوانخانەیەک. he could watch the ships easily دەیتوانی بە ئاسانی لەوێ چاودێری کەشتێکان بکە. وەڵامی ڕاستمان دەبێتە all of them هەموو ئەوانە دروستن. ئەوجا گوتمان خۆی دەناسێنێت you can call me captain دەڵێ ئەنگۆ دەتوانن بە کاپتن بانگم بکەن بە ئەنقەست ناوی خۆی ناداتن نەوەک ئاشکرا بێ و هاوڕەکانی بیدۆزنەوە دەرێ دەتوانن بە کاپتن بانگی من بکەن. کاتێک ئەو قسەی دەکا oh I see what you want he said with a fierce look بە ڕوانینێکی گرژونامەوە دەڵێتە بابی جیمی ئاها دەزانم چت دەوێ. کاتێک ئەو قسەی دەکا and threw down 3 or 4 gold coins in front of him سێ چار پارەی زێڕ فڕێ دەداتە بەردەمی واتە فڕێ دەداتە بەردەم بابی جیمی. دەتوانین بڵین وەکو مانەوەی لەو میوانخانەیە و کە هات داوای شەرابی کرد وەک پێشەچیەک چەند پارەی زێڕ دەداتە بابی جیمی. لێرە قوتابیانی خۆشەویست باسی ڕوتینیاتی کاپتنی دەکەین بزانین ڕۆژانە ئەو کابرایە چی دەکرد ئێواران چی دەکرد تەبیعاتی چۆن بوو. all day هەموو ڕۆژێک he was around the bay یا ئەوەتە لە دەورەی میوانخانەکەی بوو کاپتن or up on the cliffs with his telescope یاخود بەخۆ بە تەلەسکۆبەکەی لەسەر کەندەڵانەکەی بوو کە گوتمان چاودێری هاتنی کەشتەکانی دەکرد. کەواتە ئەگە بپرسین ڕۆژانە چی دەکرد دەڵین یا around the bay لە دەوری ئەو کەنداوە بوو کە میوانخانەکەی لێ هەڵکەوتووە یانش up on the cliffs یا لەسەر کەندەڵانەکەی with his telescope بەخۆ بە تەلەسکۆبەکەی. پرسیارێکمان هەیە دەڵێت Dash was the place where Billy Bones went with his telescope to watch the ships. ئەو شوێنە چێن دەربوو کە بیلی بۆنز بەخۆ بە تەلەسکۆبەکەی دەچوو چاودێری هاتنی کەشتەکانی دەکرد. دەبێت چێ بێ قوتابیان the cliffs کەندەڵانەکان ئەو شوێنە بووکەوە بەخۆ بە تەلەسکۆبەکەی چاودێری هاتنی کەشتەکانی لێ دەکرد. ئەی ئێواران چی دەکرد؟ all evening he sat in the inn by the fire drinking rum. هەموو ئێوارانێک لە میوانخانەکە دادەنیشت لەکن ئاگرەکەی و شەرابی دەخواردەوە. ئەگەر بپرسیم بە ڕۆژ چی دەکرد دەڵێن یا around the bay یا up on the cliffs یا لە دەوری میوانخانەکە یا لەسەر کەندەڵانەکەی. ئەی ئێواران
sat in the inn by the fire drinking rum. ئێواران لە میوانخانەکەی لە کن ئاگرەکەیدا دەنیشت و شەرابی دەخواردەوە. ئەدی تەبیعاتی کوو بوو ئەو کابرایە. Mostly he did not speak when spoken to. بە زۆری عادەتی وابوو کە قسە لەگە دەکرد جوابی نەدەداوە. ئەدی چی دەکرد؟ But looked up suddenly and angrily. بەڵکو لە ناکاو بە تووڕەی ئاوڕی دەداوە. هەر لەبەر هەندێ and we learned to stay away from him. جیم و ئەوانەی وا فێربووبوون خۆی لێ بەدوور بگرن. واتە هەنجەت و بیانووی نەدەنە دەست بۆ ئەوی هێرش بکاتە سەریان و قسەیان پێ برێ خۆیان لێ بەدوور دەگرت دەیانگوت ئەوە باشترە. ئەگەر بپرسیم بۆچی خۆیان لێ بەدوور دەگرت لە بۆی کابرایەک بوو he didn't speak when spoken to. کاتە قسەی لەگە دەکرات جوابی نەدەداوە بەڵکو چی دەکرد؟ looked up suddenly and angrily. لە ناکاو بە تووڕەیەوە ئاوڕی دەدایەوە. پرسیارمان دەڵێ Jim learned to dash because he didn't speak when spoken to. Jim فێر بوو فرانە کاری بکە چکە کاتێک بیلی بۆنس قسەی لەگە دەکرات جوابی نەدەدایەوە. Jim فێر بوو to stay away from Billy Bones. خۆی لە بیلی بۆنس بە دوور بگرێتن. وەکو باسمان کرد هۆکارەکە چکە کاتە قسان لەگە دەکرد جوابی نەدەداوە. He was very nervous of. ئەو کابرایە زۆر قەلەق بوو زۆر شلەژاو بوو. دەربارەی چی قەلەق بوو بیلی بۆنس؟ Other sailors who came to the inn. ئەو دەریاوانانەی دیکە کە دەهاتنە میوانخانەکە. بۆ قەلەق بوو شلەژاو بوو چکە دەترسان نەوەک یەک لەو دەریاوانانە هاوڕێ دەریاوانە کۆنەکانی بن و بیدۆزنەوە شوێنەکەی ئاشکرا بێتن. قوتابیان هەر بە سەبەبی ئەو نیگەرانیەی one day he quietly promised. ڕۆژێکیان بەهێمنی بەڵێنێک بە جیمی دەداتن. با بزانین بەڵێنەکە چییە و لە بەرامبەر چییە؟ بەڵێنەکە ئەوەیە to give me a silver penny coin every month. دەڵێ جیم هەموو مانگەک ئەمن 4 پێنی سڵڤەر بە تو دەدەم. لە پێناو چ ئەو 4 پێنی سڵڤەری پێدەداتن؟ If I would keep an eye open for a seaman with one leg. ئەگەر ئەتوو بێت و چاوێکت کراوە بێ و چاودێری هاتنی دەریاوانەکی یەقاچ بکەیت. واتە هەر کاتێک دەریاوانەکی یەقاچ هاتە میوانخانەکەی وەرە خەبەر بدە من لە بەرامبەردا هەموو مانجێ 4 پێنی سڵڤەری خۆت وەربگرا. قوتابیانی خۆشەویست گوتمان بەڵێنی پێدەدا بەڵێنەکە 5 پێنی سڵڤەرە لە بەرامبەر چێت to keep an eye open for a sailor with one leg. پرسیارمان دەڵێ every month Jim was given dash to keep an eye open for a seaman with one leg. هەموو مانجێک جیم بۆ شایی پێدەدرا لە بەرامبەر ئەوەی کەوا چاودێری هاتنی دەریاوانە یەقاچەکەی بکە. چەندی پێدەدرا؟ 5 پێنی سڵڤە. 4 پێنی سڵڤەری پێدەدرا. پرسیارێکی دیکە Captain Bill asked Jim to keep an eye open and look for dash. Captain Bill داوای لە جیمی کرد چاوێکی کراوە بێ و چاودێری بۆ شایی بکە. چاودێری چی بکاتن؟ وەڵامی ڕاستمان a sailor with one leg. دەریاوانێکی یەقاچ. ئەخیر پرسیار لێرە The old sailor offered to give Jim a silver penny if he would keep an eye open for dash. دەریاوانە بەتەمەنەکە بەڵێنی 4 پێنی سڵڤەری بە جیمیدا ئەگەر چاودێری بۆ شایی بکە. چاودێری چێ بکە لێرە ناوی ئاماژە پێدرایە قوتابیانی خۆشەویست. جۆن سڵڤە. لە بۆی ئەو دەریاوانە یەقاچە ناوی خۆی لۆنگ جۆن سڵڤەرە وەکو لە داهاتوودا بە تەفاسیلی دێنە سەر لۆنگ جۆن سڵڤەر ئینشاءالله. The captain often drank too much rum. کاپتن عادەتی وا بوو کەوا شەرابی زۆر دەخوارد. ئەجە پاش شەراب خواردنەکەی چی دەکرد؟ The captain often drank too much rum. کاپتن شەرابی زۆر دەخوارد پاش شەراب خواردنەکەی and sang his old wild sea songs. گۆرانیە ناخۆش و کۆندڕندەکانی دەریای دەگوتەوە. واتە سەرەتا شەرابی دەخوارد پاش شەرابەکەی گۆرانی دەگوت. ئەی پاشان چی دەکرد پاش گۆرانی گوتنەکەی؟ Then he used to hit his hand down hard on the table. دواتر بە توندی دەستی لە مێزەکەی پێشە خۆی دەدا. بۆ ئەو کارەی دەکرد for silence بۆ بێدەنجی بۆی ئەو خەرکەی لەوێن دەرن بێدەنجیان بکە. ئەی چ کاتێک ئەو کاری دەکرد بە توندی دەستی لە مێزەکەی پێش خۆی دەدا خۆ هەموو کاتێک نا. Before telling his frightening stories of the sea. بەر لەوەی چیرۆکە ترسناکەکانی دەریا بژێڕێتەوە. ئەمە گوتمان سەرەتا شەرابی دەخوارد دواتر گۆرانی دەگوت پاشان بە توندی دەستی لە مێزەکەی پێشە خۆی دەدا بۆ ئەو کارەی دەکرد for silence ئەو خەڵکەی کە لەوێنە بێدەنجیان بکە وەلە چ کاتێک ئەو کارەی دەکرد بەر لەوەی چیرۆکی بژێڕیتەوە بۆی ئەتێنشنیان
ڕابچێشی بۆ لای خۆی پێیان بڵێ ئێستا کاتی چیرۆکە و بێدەنگ بن چیرۆکی دەجێڕمەوە دەڵێن before telling his dash Captain Bill used to dash بەر لە چ کارێک Captain Bill چی دەکرد گوتمان بەر لە جێڕانەوەی چیرۆکەکان بە توندی دەستی لە مێزەکەی پێشە خۆی دەدا وەڵاممان دەڵێن before telling his frightening stories of the sea hit his hand down hard on the table بەر لە جێڕانەوەی چیرۆکە ترسناکەکان بە توندی دەستی لە مێزەکەی پێشە خۆی دەدا ئەی چیرۆکەکانی دەربارەی چ بوون The stories were about دەربارەی ئەو سێشتە بوون hangings واتە هەڵواسین و لە خازدان storms at sea زریانی دەریایەکان and terrible crimes و تاوانی قێزەوەن و ترسناک ئەوە ئەو سێ بوارە بوون ئەوە چوارە ئەوە ئەو سێ بوارە بوون کەوا چیرۆکەکان لەبارەی دەجێڕانەوە کاپتن دووبارە چیرۆکەکانی دەربارەی چ بوون گوتمان hangings storms at sea terrible crimes هەڵواسین زریانی دەریاکان و هەروەها تاوانی قێزەوەن و ترسناک پرسیارمان دەڵێتن The old sailors' frightening stories of the sea were about dash چیرۆکە ترسناکەکانی دەریاوانە بەتەمەنەکە دەربارەی چ بوون hangings storms at sea terrible crimes کەواتە all of them are correct 2024 خولی دووە ئەو پرسیارە هەمیان دروستن پرسیارێکی دیکەمان choose the wrong option according to the story of Treasure Island کامە لەوانە غەڵەتە بە گوێرەی چیرۆکی دورگەی گەنجینە قوتابیانی خۆشەویست ئێوە بۆ دڵنیابوون لە وەڵامی ڕاست دەتوانن ڤیدیۆیەکە بوەستێنن چێکەکی وەڵامەکەی بکەن ئەوجە دواتر پێی بکەنەوە هەرچەندە هەوڵ دەدەم بوەستم لەسەر وەڵامەکان وەڵامی ڕاستمان A hangings wasn't one of the stories that were told by Captain Bill هەڵواسین یەکێک نەبوو لەو چیرۆکانەی کەوا Captain Bill دەیجێڕاوە ئەوە غەڵەتە ئەمە گوتمان بە هەمان شێوە هەڵواسینیش یەک لەو چیرۆکانە بوو کە ئەو دەیجێڕایەوە During the months that the old sailor stayed with us لە ماوەی ئەو چەند مانگەی کەوا دەریاوانە بە تەمەنەکە لەگەڵ ژیم و دایک و بابشی لە میوانخانەکە دەمینێتەوە چ ڕوودەداتن My father became very ill بابی جیمی نەخۆش دەکەویتن قوتابیانی خۆشەویست ئەوە گرینگە Billy Bones بۆ ماوەی چەند مانگێک لە میوانخانەکەی دەمێنێتەوە واتە ئەگە بپرسین Billy Bones stayed at the Admiral Benbow Inn for dash ئایا for weeks, for months, for years, for days دەڵێن for months بۆ ماوەی چەند مانگێک ماوە وە چ ڕوویدا لەو کاتەدا بابی جیمی نەخۆش دەکەوی During the months that Captain Bill stayed at the Admiral Benbow لە ماوەی ئەو چەند مانگەی کەوا Captain Bill لە میوانخانەکەی مایەوە وەڵامی ڕاستمان وەک دەڵێت چ ڕوویدا Jim's father became ill بابی جیمی نەخۆش دەکەوی طبعا بابی جیمی نەخۆش دەکەوی لە هەمان کاتدا بابی جیمی دەمری هەر لە ماوەی ئەو چەند مانگەی کەم کاپتن لەوەیە وە کاپتن بە خۆی دەمری و دوو چەتە دێن کە بلاک دۆگ و بلایندمانن لە بەشەکانی داهاتوو ئاماژەیان پێ دەدەین ئینشاءالله هەر بۆیە چونکە بابی جیمی نەخۆشە One day Dr. Livesey came to see him ڕۆژێکیان دکتۆر لڤسی دێتن چای بە بابی جیمی بکەویتن چاودێری بکات چارەسەری بکات And before he left بەر لەوەی بڕواتن دکتۆر لڤسی بڕوا The smart bright doctor sat in the same room as their dirty heavy sailor جیم دەڵێت ئەو دکتۆرە نازدار و ژیر و عاقڵە لە هەمان ئەو ژوورەی دانیشت کە دەریاوانە پیس و چەپەڵ و ڕەزاگرانەکەی لێبوو قوتابیانی خۆشەویست ئەگە دیقەت بدەین جیم دوو کە ساعتی دژبەیەکمان پێدەناسێنێ کاتێک باسی دکتۆری دەکات دەڵێت the bright smart doctor دکتۆرە ژیر و عاقڵەکە کاتێک دێتە سەر بیلی بۆنزی دەڵێتن the heavy dirty sailor دەریاوانە ڕەزاگران و پیس و چەپەڵەکە و دەتوانین بڵین ئەوە وەسفی دکتۆر لڤسیە دکتۆر لڤسی چیە ئەگە بپرسین طبعا he's a doctor بەڵام چ جۆرە دکتۆرێک he's a smart bright doctor دکتۆرێکی ژیر و لێ هاتووە کەوابێ بەر لەوەی بڕوا کاتێک چاودێری بابی جیمی دەکا و چارەسەری دەکات لە هەمان ئەو ژوورەیە کە بیلی بۆنسی لێیە کاپتنی لێیە who suddenly started his usual song کە لە ناکاوە کاپتن دەستی بە گۆرانی عادەتیەکەی کرد ئەو گۆرانەی کە بە بەردەوامی دەیگوت ئەوە گۆرانەکەی قوتابیان طبعا لە گۆرانیەکەی کاپتن بەشێکی دەڵێت و ئەوانە دی هەموو بەیەکەوە بە دوایدا بەشی دووەم دەڵێن کاپتن دەڵێت 50 men on the dead man's chest دەرێ 15 پیاو لەسەر سندوقی پیاوێکی دەریایی مردوو ئەوانەی لەوێشن دەڵێن
yo ho ho أنت a bottle of rum yo ho ho پەرداغە شەرابێک. دواتر کاپتن دەڵێت drink and the devil had done for the rest. شەراب بخۆوە و ئەوی دیکە هەمووی شەیتان بۆ تەواو دەکا. دووبارە yo ho ho أنت a bottle of rum yo ho ho بوتڵە شەرابێک. قوتابیانی خۆشەویست مەبەستی چییە کە دەڵێت drink and the devil had done for the rest. ئەمە دەزانین شەراب سەرچاوەی خراپەکاریەکانە. کاتێک کەسێک شەراب بخواتەوە زۆر دەرگای خراپەکاری دیکەی بەڕوودا دەبیتەوە. لێرەش مەبەستی پێ ئەوەیە ئەتۆ شەرابی بخۆ و ئیدی ئەوی دیکە شەیتان هەمووت بۆ تەواو دەکا. طبعاً شەیتان چ بۆ تەواو دەکاتن؟ کارە خراپەکانت بۆ تەواو دەکاتن. Later on he banged his hands on the table. پاش ئەوەی کە گۆرانیەکەی دەڵێتن بە توندی دەستی لە مێزەکەی پێشە خۆی دەداتن. طبعاً هەموو ئەوانەی وێندەر شارەزانە which we all knew was a call for silence. هەموو ئەوانەی لەوێنە دەزانن ئەوە یعنی بێدەنگ بن. ئێستا چیرۆکی دەژێڕمەوە. اینجا everyone stopped talking. هەموو ئەوانەی لەوێنە بێدەنگ دەبن. جگە لە چێ؟ apart from Dr. Livesey. جگە لە دکتۆر لڤسی. دکتۆر لڤسی بەردەوام دەبی لە قسەکردن. هەم ئیساب بۆ کاپتنی ناکە و هەم ئاگەی لەو بەزم و ڕەزمەی نییە. نازانی ئەو بەزم و ڕەزمە هەیە. بۆیە کاتێک دکتۆر لڤسی بەردەوام دەبێت لە قسەکردن کاپتن A few moments later the captain cried silence. کەمێک دواتر کاپتن هاوار دەکات دەڵێت بێدەنگ. طبعاً مەبەستی پێ چیە لێرکانە بێدەنگ بە؟ ئەکید مەبەستی پێ دکتۆر لڤسیە چکە گوتمان everybody stopped talking apart from Dr. Livesey. هەموو بێدەنگ بوون جگە لە دکتۆر لڤسی. هەر بۆیە دکتۆر لڤسی پێی دەڵێت If we are talking to me sir said Dr. Livesey. بەڕێزم ئەگەر ئەتۆ قسەی لۆ من دەکەی مەبەستت ئەمنە بێدەنگ بم. I have one thing to say. یەک قسەم هەیە لە بۆتی بڵێم خلاص بەس یەک قسە با بزانین چییە. If we go on drinking so much rum دەڵێ قسەکەم ئاوەیە ئەگەر ئەتۆ بەردەوام بی لە زۆر خواردنەوەی شەراب بەو شێوەیە then the world will soon be free of a very dirty old scoundrel. ئەوە جیهان بەم زوانە لە کەسەکی پیسی چەپەڵی ناشرینی نافرەجا ڕزگاری دەبی. قوتابیان دواتر باز دەکەین طبعاً بیلی بۆنز کاپتن تووڕە دەبی هەردەچشتە چەقۆچی دەوی هێرش بکاتە سەری. لەبەرچی لەبەرەوەی دکتۆر بە dirty old scoundrel وەسفی کرد بە کەسەکی پیس و چەپەڵ ناوزەندی کرد و چۆن دەڵێی شکۆی بیلی بۆنز و کاپتنی شکاند لەناو ئەو خەرکەی بەو شێوەی قسەی لەگە بکاتن کاپتن وا نەبووە ینی قەت دڵی بەرگەی و قسانە ناگریتن کەوا کەسێک قسەی وای پێبریتن. بۆیە The captain jumped to his feet. یەکسەر کاپتن هەردەستە سەر پێیەکانی یعنی پێشتر دانیشت بوو کاتێک دکتۆر لڤسی قسەی دەکرد کە هەردەستە سەر پێیەکانی چی دەکاتن and took a knife out of his pocket. یەکسەر هەردەچێشتە چەقۆچی و دەیەوێتن هێرش بکاتە سەر دکتۆر لڤسی. بەڵام دکتۆر لڤسی قوتابیانی خۆشەویست بەر لەوەی دکتۆر لڤسی هیچ بکاتن پرسیارمان هەیە دەڵێن Billy Bones got angry and dashed when he saw him first at the inn. بیلی بۆنز تووڕە بوو و خەریک بوو فرانە کاری بکا کاتێک بۆ یەکەم جار بینی لە میوانخانەکە. مەبەستی پێ دکتۆرە کاتێک دکتۆری بینی یەکەم جار دەڵێن nearly attacked the doctor. خەریک بوو هێرش بکاتە سەر دکتۆری کاتێک بۆ یەکەم جار لە میوانخانەکەی بینی. The doctor did not move but spoke slowly. دکتۆر لە جێگەی خۆی نەزوولە بەڵکو بە هێواشی قسەی کرد. لێرەدا کەسی ژیر و عاقڵ بە دەردەکەوی کە مستەوای خۆی ناینتە مستەوای بیلی بۆنزی و دەست بەهات و هاوار بکاتن بەڵکو زۆر بە هێواشی بە دوو کەلیمە قسەی دەیوەستێنی وا دەکات بە ناچاری چەقۆکە بخاتەوە ناو بەرچی خۆی. پێی دەڵێتن دکتۆر دەڵێ I am a man of the law, a magistrate. دەڵێ ئاگدار بە کورە چەقود لە چێ هەرچێشایە ئەمن پیاوەکی یاساییمە ئەمن دادوەرم as well as a doctor بە هەمان شێوە دکتۆریشم. ئەکید بیلی بۆنز دەزانی دکتۆر دکتۆرە بەڵام کاتێک دەڵێ ئەمە man of the law a magistrate ئەمن پیاوی یاساییمە و دادوەرم دەترسێتن کابرا بەخۆی قاچاغە و خەریکی دۆزینەوەی گەنجینەیە نایەوێت کێشەی بۆ دروست بیتن بۆیە پەشیمان دەبتەوە لەوەی هێرش بکاتە سەری. In the end, Captain Bill put his knife in his pocket because he dashed. لە کۆتاییدا کاپتن چەقۆکە دەخاتە ناو ژیرفانی خۆی لەبەر چی سەبەب چ بوو؟ وەڵامەکەمان دەڵێن he discovered that Dr. Livesey was a magistrate as well. بۆی ڕوون بۆەوە دکتۆر لڤسی جگە لەوەی دکتۆرە بە هەمان شێوە ماجستریتە پیاوی یاساییە گوتی با خۆم تووشی کێشەی یاسایی نەکەم.
اینجا دکتۆر پێی دەڵێ if you do not put that knife away ئەگەر ئەو چەقۆیەت لە چێ هەر کێشانەی بێوە جێی خۆی چت بەسەر دێتن you will go to the next court and will be hanged دەچیە ئەو محکەمەی تەنیشت ئێرە و لە ملت دەدرێ ئێکە ئەو قسەی پێ دەگوترێتن دەترسێ بێڵی بۆنس بۆیە جیم دەڵێت a few uncomfortable moments passed چەند کاتێکی ناخۆش و ناڕەحەت تێپەڕی هەتاوەکو until the captain finally put the knife in his pocket and sat down heavily هەتا لە کۆتاییدا کاپتن چەقۆکەی خستەوە ناو گیرفانی خۆی و بە زەحمەتی دانیشت مەبەستی پێچیە کە دەڵێ a few uncomfortable moments passed هەروە بە ئاسانی چەقۆکەی نەخستە ناو گیرفانی خۆی بەڵکو بۆ گەڕانەوەی شکۆلە بۆ خۆی هەندێککە هەڕەشە و بڕوشەی کردیە گوتی نابەرمدەن ئیلادەی کوژم بەڵام دواتر بە ناچاری لە جێگەی خۆی دادەنیشیتەوە قوتابیانی خۆشەویست ئەوە کۆتایی chapter 1 لە episode 1 بەناونیشانی The Old Sailor Comes to the Admiral Benbow Inn لەوانەی داهاتوومان پشتیوان بەخوای گەورە دەچینە chapter 2 بەناونیشانی Black Dog بە هیوای سوود و زۆر سپاس